لە 2000 دەستم بەو ئیشە کردیە، بەوەی کە بە ئارەزوو و مەرەقی خۆم هاتمە سەر ئیشە. ئێستا گەر ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر مەرەق لێ دەکەم کە لەبەرەوە ئیشەکە بە هوردەیە و بە خۆقافراندنە، ئیشەی زۆر خۆشە. سبەینا سەعات 7 لێرەمە هەتاوەکو نێ سەعات 5 ئێوارێ، سەعات 5 ئێوارێ دەست بەرداری دەکەین. سبەینێ زوو دەگەڕێمە سەر ئیشەکەی خۆمان. ئەو لەو ئیشەوە 18 ساڵە، 17 ساڵە بەردەوامم. ئیشەکەمان ئیشی زیاتر لە قەزوانیە، قەزوانەکە زیاتر سا دەکەین، خەڵکە زیاتر خولیای قەزوانەکەیە، لەبەر ئەوەی قەزوانەکە وەکو بڵێین ڕەمزێکی فۆلکلۆری کوردەواریە، زیاتر عەزەم لە قەزوان دەنا. کەشمان هەیە، هەموو نوعەکانمان هەیە، لە پلاستیک هەیتمان، لە تڕاب کارەبای هەیتمان، لە نێزیل هەیتمان، لە دارەکان زەیتونە هەیتمان، ناوکە خۆخە هەیتمان، ئەو هەر دارەکانە وەکو قەزوان، ئەوان هەموو زمرەی دارەکان. هی دیکەش هەیتمان، پلاستیک سەندەلوس هەیە. هەر کابرایەک ئاسکەی تەزبیحی نەبی واتە تەزبیحی ناتانی بەدەستەوە بگری. هەر یەکە عاشقی ئەو ئیشەی نەبی دیسان ناتانی ئیشەکەش بکاتن. چونکە ئەو ئیشە سەبر و تەحەمولێکی زۆری دەوێتن، ماندووبوونێکی زۆری تێدایە. تقریبا شەڕکردن لەگەڵ دنکە تەزبیحی، شەڕکردنە لەگەڵ دنکە قەزوانی، ئیشی وردەیە. جا لەبەوەی ماندووبوونێکی زۆر تێدایە دەبی تەحەمولێکی زۆر تێبی لۆ ئیشەی، زۆریش ئەشقی ئیشەکەی بی، ئەگەرنا لەبەر دەرس دەرناچێت. ئەوەی کە بەدەستی وەدەگری دەتوانین بڵێن 80% میلەتەکەمان قەزوان تەزبیح بەکاردەین. مەرحەلە مەرحەلەیە، یەکسەر ئەوە نییە وەکی خواردنێکی بچی لە دارەکەی لێی بکەیەوە و بینی بەکاری بینی. نەخێ مەرحەلە مەرحەلەیە. لە مانگی 7 دەبی ئەو قەزوانە بچی لە چیای دارەکان، ئەوەی شارەزای دارەکان نەبی دارەکان بینیتەوە دەست بە نەخشاندنی بکە. لە مانگی 7 دەست بە نەخشاندنی بکە، لە ئاخری مانگیدا لێی دەکاتەوە، لە ئاخری مانگیدا لێی دەکاتەوە هەتا نەخشەکەی ماوەی 2 مانگی هاوینی ڕۆژی لێ بدا تا نەخشەکەی دەرەچیتن. نرخەکانی کارەبا لە هەمووان گرانترە. نرخی کارەبای گرانە، دوای کارەبای ئەو زادە بەسەر سەندەلوس، بە دوای سەندەلوس ئەوجا کرمانە و هەتا دوایی. هەموو نوعەکانی ئەوانە بە نەوعیەی باش دەڕواتن. کارەبا ئەلمانیمان هەیە، ئەوە نرخەکەی بە غەرامە، بە کێشانە، وەکو زێڕ بە غەرام دەیکێشن. چ غەرامی بە چەند دۆلاری بی لێکە دەنەوە، چەند غەرامە چەند دەکات چەند دۆلار لێک هەیە. مەسەلەن تا دەفتەرێکی دەڕواتن لەگە غەرامەکەی قورسە، وەزنەکەی باشە، دەڕوات تا دەفتەرێکی. مەسەلەن قەزوان هەیە بە 2 وەرەقەی، قەزوان هەیە بە 3 وەرەقە، هەیە بە 4، هەیە بە 1000 ملیمەر. عاسەڵە قەزوانەکە چەند باش بی ئەوە دە بە نرخترە، ئەگەر چەند نزمتر بی سعرەکەشی نزمە. بەس قەزوان هەیە مەسەلەن خۆی زۆر باشە، تا سابێ زۆرە خەی دەکاتن. تەزبیحی لاسوورە تەبعەن وردەکەی لە هەموو تەزبیحێکی بە قیمەتترە. لە 2 وەرەقەی هەیتمان هەتا 4 وەرەقەی. لە هەندێک جاران بە 5 فرۆشایە. بەس ئەو سانە لە سارانی رابردوو ئەو سارەکە لە 2 وەرەقەی تێنەپەڕاندیە. لا ڕەشە بڕێک لەوی هەرزانترم، چونە تەزبیحێکی 40-50 هەزار فەرقی هەیە لەگەڵی نزمترە سەرەکەی. کە لە ئەو تەزبیحە 300 دنکە، هەر 300 دنکی یەک نەوع و یەک نەخشە و یەک گەورە و گسکەیی تێدا نمایە. ئەوە ئەو تەزبیحە بای 350 هەزاریە. کە تەزبیح ئەو ها ڕێک و پێک بوو، جوان بوو، بەرەغبەت دەبێت. کرمان ئەو نەوعەیە ئەوە بە قالب دێ. ئەو قالبە کە دێت تێرکانە بە کیلۆیە. دوایە خۆمان لێکان چەرخی دەکەن، چەرخی دامانەیە. لە حەسە وەزنەکەی سێرەکەی لە بۆ دابدێ. پارەکەش چەند تەکلیف دەکاتن، حەقدەستەکەی چەند تەکلیف دەکاتن، ئەو هەموو دەکەێت دەستە سەری و. سەری تەزبیحەکەی دانرێت. تەزبیحی کەشمان هەیە مەسەلەوەشی نێرجیر، نێرجیر هەر دارەکە داری بەحرەی پێ دەرێن. لە تورکیا سەرە دەکرێت، لە سووریاش سەرە دەکرێت، هەر چەندەکە ئێستامە لە سووریا مەوادمان کەم دروستن، لە میسریش سەرق دەکرێت. تەزبیح دروستکردنی میسر لە هەموو دەوڵەتێکی جوانتر دروست دەکات. لێرە ئەمە گیروگرفتەکانمان چیە لە سەویشە؟ گیروگرفتەکانمان مەسەلەن لە بێسەبری خەرک، یعنی خەرکانێکمان هەیە زۆر بێسەبرە، دێتن سیارەکە لە جادەی ڕاگرتێ مەکینەی نەکوتان دەرێ ها تەزبیح ئەمە تەواکە کاکە تەزبیح شەڕە لەگەر دنکە قەزوانی بە دەقەکی تەوا نایە بە دنکەی تەوا نابی دەبی سەبر تەبی کە دێ سە ئیشەکەی دیاریدەچکە هەیە لەم لەو ڕێگایە حەز دەکەم ئاماژەی پێ بکەم ئەویش خەرکانەکەیە عەشقی تەزبیحە دەرێ وەڵا کاکەم ناوێرمە ترسی برادەرەکەم لە ترسی برادەرەکەم برادەرەکەم دەیبا تەزبیحەکەم لێ ڕادەفرێن دەباتە منش پارەش باش پێدا سووم نەگرتەوە ئەو دیاریدەیە تکامان وایە ئەو دیاریدەیە نەمینێ لە خاتی خوای خەرک با واز لەو دیاریدەی بنیتن حەزت لە تەزبیحێکێ وەرە کاکە بازاڕی تەزبیحێکی بە دری خۆت بکڕە برام دری برادەرەکەت مێشێنە تەزبیحی برادەرەکەت لێی مەشارەوە قەلەقی مەکە دوو ڕۆژان دووی بگەڕێ تەزبیحەکەم چیلایەتیە ممکنە زۆر کەسێک تووشی گارەگاری بان تووشی شوبهەی لۆ برادەرێک کێ بدێ کە ئەو ئاگای لە هیچ نییە.